وەک بەڕێوەبەرێتی گشتی پەروەردەی گەرمیان بۆ بەرنامە ڕێژی ساڵی خوێندنی 2016-2017 ئیمڕۆ وەرکشۆپێکمان کرد بە ئامادەبوونی کۆمەڵێک خەبیر و کەسایەتی و مامۆستا و شارەزاو کە خۆیان لە 23 کەس ئەبینێتەوە کە هەمووی لایەنی پەیوەندیدارن و ئەم وەرکشۆپە بەمەستی داڕشتنی خولە بۆ ئەو خولانەی کە لە ساڵی خوێندنی 2016-2017 پێویستمانە بۆ مامۆسایانی سنوورەکە بکرێتەوە بە مەبەستی پێشخستنی ڕەوتی پەروەردە لە سنوورەکە.